میوانداری چەندین هونەرمەندی بەتوانە و بە ئەزموونمان کردووە کە لە مای پیرۆزی ڕەمەزانە ئێواران میوانی ماڵی هەرێک لە ئێمە بوون لە درامای تازەباوە. تازەباو توانی کۆمەڵێک هونەرمەندی بەتوانای شارە جیاوازەکانی کوردستان پێکەوە بەستێتەوە کۆمەڵە زنجیرە کۆمەڵە درامایەک بەڕاستی پێشکەش بە بینەرانی کورسات و کوردستان کابێ جیاوازی. ئێمەش ئەمڕۆ لە پرۆگرامی ڕۆژێک نوێ میوانداری هەندێک لەو هونەرمەندە بەتوانایانەمان کردووە کە ئەمڕۆ لە ڕێگای شاشە جوانەکەی کورسات و پرۆگرامی ڕۆژێکی نوێەوە پیرۆزبای خۆیان ئەگەیێنن. هەروە باسێکیش لە هەندێک لەو یادەوەریە جواناناکەین کە لە پشتی کامێرای درامای تازەباوە تۆماریان کردووە. سڵاوتان لێ بێ و زۆر زۆر بەخێر بێن. دژنتان لێ پیرۆز بێن. بەخێر بێن. سەرەتا بە مەلای کاک مەریوان وەکو دەرهێنەری درامای تازە باو سڵاو لێ بێ و بەخێر بێی سەر چاوان لێرە و جەژنە پیرۆزی خۆت بگێنە و جەژنیشت لێ پیرۆز بێ. زۆر سوپاس دەکەم. جەژنی ئەوش پیرۆز بێ. پێشەکێم ئێوە بڵێم زۆر سوپاسی ئەم شاشە جوانی کورسات دەکەین کە هەموو ساڵێک ئەم هونەرمەندانە کۆ کاتەوانێ و جارێکی تر ئەماناتەوە بۆ شاشە جوانەکەی کورسات و ئەو بینەرانەش کە ئێمە بینن. پیرۆزبایەکی گەرمیش ئاراستەی سەر جەم هونەرمەندانی کوردستان و هونەرمەندانی تازەبا و ئەو بینەرانەش هەکەم کە یەک مانگ دانیشتن بە دیار شاشە جوانەکەی کورساتەوە ئێمەیان بینیوە. دەستان خۆش بێ. سوپاس بە ئێوە بە هیوای کاری باشتر و جوانتر بۆ ئێوە هەمیشە کاری جوان لە ئەم هونەرمەندە بەتوانانێ و لە بەڕێستان چاوانەکێ منە لای کاکبەکر لە پیرۆز بێ. جەژن لە مولای پیرۆز بێ. هیوادارم هەموو کاتێکتان جەژن و خۆشی بێ. دەستخۆشیم بۆ ئەوەی کە کۆبینەوە هەمومان لە ماڵە جوانەکەی کورسات و واتوانی بێتمان کارێکی هونەری جوان پێشکەش بە بینەری کورسات و بە بینەری کوردستان بکەین. زۆر زۆر سوپاس بۆ ئێوە. جارە سەرەتا ئەمە هەر یەکەتان پەیامێکی جەژنە پیرۆزە بگێنین. دواتر بەرنامەکەمان بە یادەوەریە جوانەکانی ئێوە بەخسە خۆشەکانی ئێوە دەوڵەمەندتر و جوانترەکەین بێ مەلای ئاغا ئاغاگیان سڵاو لێ بێ و یاخوا بەخێر بەی سەر چاوان. سڵاو لە هەمووان. جەژن لە هەموو لای پیرۆز بێ. جەژنی ڕەمەزان لە هەموو موسڵمانان پیرۆز بێ. هیوادارین ئەم جەژنە بێتە مای خێر و خۆشی بۆ هەمووان دوور بکەینەوە لە دڵەڕاوچە و لەم کۆڕە نەگریسە و ئاگامان لە یەکتری بێ و پەرۆشی یەکتری بین بۆی خەمەکانمان بڕەوێتەوە. ئێمەش لەم شاشە جوانەی کورساتەوە کە بووینەتە میوانی ئەو خەڵکە شانازی پێواکەین ئەگەر توانی بێتمان چرکە ساتێ زیاتر خزمەت بەو خەڵکە بکەین. هیوادارین لەو ئاسابین کە ئەوان ئێمەیان بەدڵات. زۆر زۆر سپاس بۆ تۆ ئاغاگیان. سپاس بۆ ئامادەبوونتان. خۆش بێنە لای کاک غەفوور. پیرۆز بەلێوەش سپاس بۆ هەموو لایەکم. سپاسی کورساتەکەم کە توانی ئاشنامان بکاتەوە جارێکتر بە دراماکان لە مانگی ڕەمەزانە. جەژنە پیرۆزە لەسەر جەم هونەرمەندانی شاری سلێمانی کوردستانەکەم. هیوادارم هەموو ڕۆژیان هەرخۆشی و جەژن بێت. زۆر زۆر سپاس بۆ کاکە غەفوورگیان. بێنە لای کاکە هادی خۆشەویست. کاکاتی بەخێر بێ. جەژنیشت لە پیرۆز بێ. هەر لە جەژنە خۆشیاری ئینشاءاللە. جەژنە پیرۆزە لە تەواوی میلەتی کورد دەکەم. هەر تاشێکی کورد لە هەر کوێشی ئەم دنیایە هەیە جەژنی لێ پیرۆز بێ و ئینشاءاللە میلەتی کورد دوور بێ لە هەردوو بەڵای قەیرانی ڤایرۆسی کۆرۆنا و هەروەها قەیرانی دارایی و بۆ هیوایی کورساتیش ئەو دەرگایی کە کردوێتی بۆ دوایی نە سەرباسی ئەو مۆزوعا ئەو دەرگایە کراوەتری کاو. جارێکی تر هەروەکو برادران فەرمویان ئێمە بە بینەرانی خۆمان لە ڕێی کورساتەوە شاد بینەوە. جەژنە پیرۆزە لە هەموو لایەک و لە ئێوەش. زۆر سپاس بۆ تۆ کاکە هادی گیان. بێنە لای کاکە ئومێد. زۆر سپاس. جەژنە لێ پیرۆز بە کاگومێد. جەژنە ئێوەش پیرۆز بە. لە هەموو گەلی کورد پیرۆز بە و لە ئێوەش پیرۆز بە. من ئەو کاتەی بەرهەمێکم ێتە سەر شاشە و کاتە بۆ من جەژنە. سپاس بۆ کورسات کام ساڵی شەوومانی کۆ کردەوە. سپاس بۆ. زۆر سپاس بۆ تۆ. دەستە خۆش بێ. هەر ئەم مایکە بابینەوە بە خاتولۆنە. خاتولۆنا سڵاو لێ بێ و بەخێر بێ بۆ پرۆگرامی ڕۆژێکی نوێ و جەژنی ڕەمەزانی شلێ پیرۆز بێ. زۆر سپاس. جەژن لە ئێوەش پیرۆز بێ لەسەر جەم کارمەندانی کورسات و هەموو هونەرمەندانی کورد بە تایبەت. سپاس بۆ کورسات کە دووبارە بە یادی کردینەوە لەم بەرنامە جوانەیە. لەشی هەمووان ساخ بێ. زۆر سپاس. زۆر سپاس بۆ ئامادەبوونی ئێوە. دەستان خۆش بێت. چینە لای خاتو نیشتمان مایکەکە لای دەستە خۆش بێت. خاتونیشتمان گیان جەژنە پیرۆز بێت و فەرمە جەژنە پیرۆز بێت. خاتونێکی نەرمونیان. سپاس دەکەم. زۆر سپاسی کەناڵی کورساتەکەم کە هەموومانی لێرە کۆ کردوتەوە ئەمڕۆ. پیرۆزبایی جەژنی ڕەمەزان لە هەموو گەلی کورد دەکەم لە هەموو موسڵمانان
لهذا شوينه بن زور زور سپاس بوتل ايش بيروز به كاك قادري خوشويس كاك قادري عزيز يا خو بخير بيسر تشاوا خير بيك جوجن شله بيروز به هلا جوجن خوشيابي لي يا عزيزي شبيروز به لمستافه جواني راي خيري ام برنامج لهمو كارمنداني كورسات لهمو هنرمندان لهمو مسلمانان بيروز به جاري شيكا كورسات بو با کانالی دایک گرتینیو امیزی خوی اما بو ام جگای شانازیه همیشه کورسات مالکی جوان بو بو کار درامی کانو هر کورسات بد کانالی دراما نستر و هیو دارین امر روا بر دوام بیو درگای زیاتر بکاتو بو اوی جاری چیکا یمشو کورساتیش بینو با آشنا و بینری زور زور منو هبه انشاءالله همو لا يسر كوتوه دستان خوش به بید ما کورساتیش با کار جوان و نوازکانی او جوان تره به دستان خوش به فرمو که حالا ججن پیروز به خود آراسته بکه زور زور سپاس بوم در فتا ججن پیروزه سرطا لکنالی کورسات و لکارمندان یک به یکا و بوم ملتی کور لهر شونی که دنیا هیا و بوم مصطفى جوان و ماما صابر رزانه انشاءالله هم ججن بیت مای فر و خیر و خوشی با ملتی کرد و با همون ملتی مسلمانی جهان زور زور سپاس هلا ججن خوشی ابین بین لی خاتوشنا خاتوشنا سلام علی و بخیر به و ججن لی پیروز به ججن یو شپیروز به سپاس با ایوا ججن لهمو مسلمانانی جهان پیروز به لهاوریانم لهو نرمندان لهمو بینرانی کورسات سپاس با میوانداری کورسات دست خوشی با ایوش دست خوش به کان خوش به کاک محمد ججن لی پیروز به تو فرمود ججن بخیر به سر چهارم ججن لی پیروز به کاک محمد ججن تان پیروز به ججن له همو کسوکارو همو مسلمانانی دنیا پیروز به بتایبتیش بو او استاف جوانی کورسات ک لیرا توانی کومان ک توانی و برهمی تازه هبه زور سپاس بو هم بوتان هیوا دارم همو صالحر به خوشی و بختواری بر نصر لگل همو ام استاف جوانا زور زور ممنون تانی زور زور سپاس بو آمده بانی ایوه زور باش دست خوش به براستی کاغ مریوان دست خوش به درامه تازه با و یکی گلو درامانی که توانی جاره کیتر همو او اکترانی اگرچی ماوی که زور ایتر بر حکارک بید که دابرا بون پیک و کاری هنری بکن تو جاره کیتر توانی لرگه درامه تازه با و ام هنرمندانه پیک و لکاری که جانا کوب کیتا بیروکی تازه با و لچی و سرچاوی گرد پیم خوش لگل تو اکه مقصد سلام بکن بله تازه با و کامل چیروک بو که برای خوشی اسم که امید که خوشی لیر وجودیه بله سی چیروکی جوان بو سی بابلین او که ایما بین ایشی لسر کن او ایشانش بو چیروکانش بو که روزانه بد یک کوتن مانه بی اشتکانش حیاتی بو اما ابي جاري كي تريش بوايا بسينواني كا هنرمنداني كرد بتايبتي او كلتوري خوما لدى زين بين ايش كردن لسر كلتور وعادات وتقاليدي كردواري خوما بكين لري دراما و به لری چیرو که جوان کان مانه و به امروز ببین لانی خوش ویستی شد دست خوش بده میش شیرین که با نقلا دست خوش به هیوای کاری جوانتر به هیوای کاری باشتر به ملای هنرمند و اکتر بتوان کان کل درامای تازه و رولی کی زور کاری گر رولی کی زور جواز یعنی بینی دست خوش به متن مندونه بن به ملای که بکر پیم بله تازه با و چی به که بکر بخشی تازه با او آقای به من بخشی که هنری هشت از او اکترانی که براسی کاری هنری کنه و آنه دایما پیشنگن لوانی که کاری باش بکن و براسی خوشویستیشی زیادری به من بخشی با آماده بونی ام خوشویستانی که لگل ما نامون که هر یشیشان دلسوزی کو هر یشیشان قارمانیشی ایشکا بون براسی لکاک مریوانه و هتاوکو همو اکترکان هتاوکو بری بری بر هم کاک غفور عبدالله و نوسری چیروگان کاک امید کمال زنیم که براسی من که چیروگانم خوانه ولی گل کاک مریوانا که دانش نقصما لسر کرد من وکو یار دزدی در یانر با فقر و لگل کاک مریوانا قسما لسر و کرد که مشتی چوایلی دروزه به بای مستعفی کوکینو که بتوانین او پیامه بر راست درستی بگینین جاری چی که بلنین کومیدیای زندو ماوا و کومیدیای راستی ماوا کومیدیای رخنه آمیز ماوا لبروی خلچی چی زور بر راستی تورا بولا کومیدیا کومیدیا لسلیمانی اثری هلا لسلیمانی بردوامه بی بلا مثل
ئەبێ بگەڕی بۆ ئەوەی کە بزانین لەسەر دەستی چیا پێشکەوتووە بێ بەجێی شانازی و کە بینەرەکانمان هەستیان بۆ کرد کە ئێشتا کاری زیند و کاری جدی و کاری کۆمیدی دروست ماوە جاکاک بەکر ئەمە ئەرکی کێ ئەم جۆرانەی کۆمیدیا بە بینەر بناسێنە چکە ڕەنگە بینەر هەروە تێگەشتو بێ کە کۆمیدیا تەنها ئەوەیە کە زەردەخەنە بخاتە سەر لێوەکانیان و ئەوەندە ئەم ئەرکە ئەرکی کێ کە جۆرەکانی کۆمیدیا بە جۆرە جیاوازەکانیەوە بە بینەرەکانی بناسێنە یەکەم ئەرکەوەیە نووسەر کە بزانێت لەسەر چ مستەوایە لەسەر چ ئاستێکە ئەو چیرۆکان نووسێتەوە بێگومانم لە پشتی هەر کۆمیدیایەکەوە مەرگە ساتێک هەیە بەڵام دەربڕینەکە کۆمیدیە بۆی کە ئێمە چۆن ئەڵێ دەرمانێک زۆر زۆر تاڵە بەڵام بەشتێ شیری نەکرێ بۆی بخورێت دووهەمینیان دەرهێنەر کار بۆەوەکە کە چۆن بتوانێ ئەم کارە بگەێنێ بەڵام لە بینی ئەمەشا ئەکتەر کاریگەریشی گرنگتری هەیە کە بزانێت چۆن ئەم پەیامەگەێنێ چونکە بەڕاستی ئەکتەر ئەکوێتە بەر کامێرەوە ئەکتەر ئەکوێتە سەر شاشە ئەکتەر گەێنەرەکە ئەکتەرە بە خۆشحاڵیەوان ئەکتەرەکانیش بە دڵسۆزانە ئەو پەیامیانگە زۆر باشە دەستە خۆش بێ ئاغا گیان بابێ مەلای تۆ زۆر ئاغا گیان بەر لەوەی کە قسە لەسەر تازە باو ئەمانە بکەین لەگەڵ تۆیە پێم خۆشە واز تۆزە لە جدیات بێنین تۆزە قسەی خۆش بکەین ئاغا بۆ ئەم جەژنە چی بۆ کورسادا ئامادەکردووە چی بۆ بینەرە جوانەکانی کورساتێ ڕاستییە خەڵکی ئەوەنگە دڵی تەنگە ڕنگ هەیە بە قسەیەکی خۆش بە کردەوەیەکی جوان بە پێشکەشکردنی کارێکی جوان ئەو خەڵکە دڵخۆش بێ ئەگەر کەم تەرخەمیش بووین لێرەوە داوای لێبردنیان لیەکەین هیوادارین ئەو هێزەمان هەبێ کە بەردەوام بین لە ڕێی ئەم شاشە جوانەوە لە ڕێی بەڕێسانەوە لە ڕێی ئەم ئەکتەرە جوانانەوە لە ڕێی ئەو مۆسیقا زانانان و هەر هەمیان بەڕێزن هەمومان تەواوکاری یەکین هیوادارین بەدڵی ئەو خەڵکە بین کە چاوێن لە ئێمە زۆر باشە دەستە خۆش بێت تۆ هەمیشە مشکی ئەمانە زۆر جوانە بەستی ئاغا یانەوە خۆ بەستوتایان چۆن فێر بوو ئێمە چیە ڕانەکەشی زۆر جوانە خۆشتان جوانن ئێوە جوانن هەمووتان جوانن ئەو خەڵکەش هەر هەمووی جوانە ئینسانی ژەبێ شانازی بە کللتوری خۆی بکە بە جلوبەرگی خۆی بکە من ئەمە پیا هەڵدان نییە جلوبەرگی کوردی ئەتوانم بڵێم لە زۆربەی جلوبەرگەکانی کە جوانترە ئەتوان بڵێم لەسەر مستەوای جیهانیش نەک لەسەر مستەوای کوردستان باوەڕ بفەرموو ئێستا ئەکچی بۆ هەج وڵاتێک ڕێزم هەیە خوشک و برا هەندیەکان بکەین بە نمونە لە هەر شوێنەکە هەندیەکە بێ ئەزانی ئەوە هەندیە بەهۆی چیەوە بەڵام ئێمە بەداخەوە بەداخەوە ئێمە تا ڕادەیە خۆمان ون کردووە لە ناو خۆشمانە ئەو پەیڕەو ناکەین کە ڕۆژێک دانرا ڕۆژی جلی کوردی بۆ زانیاری ئەو بە ڕێزانەی کاوە گویان لە منە بیرۆکەکە من تەرحم کرد لە لای چەند کەسێک ئەلحەمدوللا خەڵکانێکی کە هەستان بەوە ئەوەجێی شانازیە تێگەی ئێمە نابێ خۆمانمان لە بیر بچێتەوە ڕاستە ئەمە جلوبەرگێکی جیهانیە ئەفەنین یا هەرچین بەڵام ناشبێ خۆمان لە بیر بچێت زۆر ڕاستە دەستە خۆش بە ئاغا گیان هەر قسەیەکی خۆشش بۆ نەکردین دواتر ئێمە لاقەی ناکە گلەی بیری لێ بکەرەوە تا دوای باشەکافوری خۆشویست بگومان لە تەواوی ئەو درامانەی کە بەشداری تیا کردووە توانی وتەکە بەو ڕۆڵی کە ئەدرێ بە بەڕێستان جێگەی خۆت بکەیتەوە لە دڵی بینەرەکانی خۆتە لە نێو دراماکانە بە گشتی و لە ئەم دراما تازەی تازە باو ئەگەر یادەوەریەکی خۆشە بێکا غەفور بۆ مام بگەڕیتەوە بۆ ئەوی کە بینەرانشمان ئەمڕۆ بێبەش نەبن لەو یادەوەری خۆشانە تەوان بێگومان تۆ کە ئیشێکەکەی شتی خۆش و شتی ناخۆشیش تیابینی بەڵام ئەوی کە من سەرنجی ڕاکشامدا درامای تازە باو بەڕاستی کارێکی تەسویرمان نەکرد کابراگاو هەر قسەیەکە بە تەلەفۆن لە کاتی وێنەگرتە منیش بەڕاستی لەو عاناش پرزە بووم هەر قسەیەک دوو منیش ئیشارەی برادامەکە کە بیوەسیە نیشەکە ئەو کابرایان نییە بەرەوەپر بەڵا وەڵحاصل ڕام کرد چون بە دوای کابراکە هەر قسەیەک دۆمانە ڕێک ئەو پێچم کردەوە بە کاباکە هەر عینەشە هەستی پێ نەکرد لە جاتی بێ وەسەر ڕووی بۆ خوارەوە کاگادی دەچیکرد بینوتی ئەوە چی وتم بەڕێم کرد باشە تۆ پێم بڵە هەنێشتم لەسەر کاغەفور هەنێ زانیاریم هەیە لەسەر کارکردن لەگەڵ تۆیە کاغەفور ئەڵێن کاغەفور لە کاتی ئیشکردنا زۆر زۆر جددیە جا پێم بڵێ لە درامای تازە باوە مۆبایل بۆ قەدەغە بوو هەر کەسێکیان نایانتوانێ مۆبایلەکەشیان بکەنەوە ئێستا شکایەتە ناو بەرنامەوە تە مۆبایلەکان تامخانە سەر تەیارە زانین چوو لەخۆی بێگومان عشق و خۆشەویستی بەرامبەر بە کارەکەم منکەوە
زول کاره کانا جدی من گرامی شه همو ایشه کم نیکم با جدی شکم و من شو روزم بونیه استعداد من که شویش تا بعنی نگله آن کار کم وحیدا کیش نازنم بیگمان لحظه سفر کم من که ایشه کم با جدی کم ملاحظه هموش یک کم موبایل پیان داشتم یادم بی خنسر تیاره که ایساش که هاتی ویره تبلیغ یه میان کنم که کت کاتن لیکم موبایل کانتم خنسر تیاره با باشه ای پیام بله کاتی نخوردن چون بله تازه با چند دقیقه کاتی آنها ببوی نمیخون آنها مندو تان کردون پیام به کاتی کی زور کمیش ببوی نخوردن بیگم من اگر کاتی میوه آنها متفاوت میان کدوم که همون روز خوردن ل سعی که بیاد باش لیکا خوردن یک تاچن نیم ساعت زیاد رم نیه نیم ساعت لبی سعی اگر که خواب نه والله تی هم خواب و تو تو زه یعنی وانی وی نارن که خورده کیش اکیه بیاد جدی بیکش نشکه برا داده قبول نخواه داده قبول نخواردن دوای کردی تی ببی و دیگه که ایتر کس سنکاتو او بام کردن بچاره چی از هر سو نخوی که ایش اکی براسی تو به برنامه ایش کی چون ما ایش اکی من قرض بود تو روزی یک حلقه بکی براسی اما زودشی زوری ایه تو روزی حلقه یک من کردوه هیلا بون معمو بیام نه من کاش که برای بری برم قبل مدتی تازه بوم نه من کاتیش تصویر ما بوم مثلا اکتریش بوم یعنی او با من خورز و بالام من تحدیه هم شکان کنی شکان برای خود پیشی بده سر و شلا نتاحت منی لش ساخه و من دو نبی که کردیان چی خوش ل درامای تازه با و ریا و با من بیاره را ولی بگو من هر درامای تازه با و با خوی خوشه بگو من هر با خوی اوی پشتی کامера که ام او کوبین درام باشه من با سریعی الیم درامای تازه با اجبنوی که تازه بود لگر کورسات آکا و جی خوشحالی همون مانه که دیسان جاری کیتر ام استاف تازه کورسات درگای کرده ول روی هنری رسانی کردی و درامای رسانی کردیا و کوکرنوی ام هنرمندان و مکتر برزان و پیش کامера و جگه خوشحالیم هر لدرامای تازه با و براسی ام کسی نی که دروز بوا یکم جاره هند یکمان بر لگل یکا تمثیل اکی نه بر مثلا لنمونی برای جورمان کاغ عمری کریم آقا ولن منی کاغ بکر مصطفا ولن منی کاغ مجوان ابراهیم و برادرانی تر. جواب چی نه سرقسی خوش. ابو رزاق شمسدین لهولی رو ترشی فی فرمو بو نواندن کارکتر کی وابو ک جلی مالو ایلا برای بیجامی ایلا برای بو. باشه. تلفونی چی کرد بو با خزانی پیش وی خزانی تلفونی بو بکاتو کاغ فور دی تلفون با بوش ممنوع. ای بو کاغ فور با ما تلفن کی بود؟ به همان جو که قبولش یکم جار رو بری که این وقت برای بری بر هم براسی پیاکی زور جدی پیاکی زور هنر خوشویز زور دلسوز ولی که کج راسی بوده تو با که عبدالرزاقی اوتی دور که وارو که عبدالرزاقی دام او شهر زاره بود نگرش که این با بیجامو دور که تو لذت تلفنی که روی که کورن بدوم نظر میشه رز خوشحالی من بگم او هنر من بتوانه شکل شاری هولری عزیز دوا بجاری او درام گوره ای کس با جوانی دیتر بو کنر من دانی سلیمانی هولی رو ناچه کنی تر بکنم خوی لخوی او تکل کردنه ویستم او پرسیاره لکاگ مریوام کم بابتی که زور جوان بو رنگ خلقی زور بردوام که دراماکانی ابینی بردوام اما من للا دروز بو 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 چی درا هر او اکترانه گی که تایبتن بشارک و تنیا کار اکر ام تکل کردنه کاغ مریوان چنده گرنگه که لدراماکانی تری شا گرنگی پی بدره چنده گرنگه که او هنرمندانی که لشاره کی ترن لگل ام هنرمندانی که لشاره کانی بون من لشاری سلمانی و لشاری هولیرن تکل یام کن بو اوی آشنا بمن بکار کردن لگل اکتره خوی زور راسته من زور بشانازی ولیم که لگل او برای هنرمندانی هولی را کار من کرد تکل بونی که زور جوان بو ایم راسته که ایمانه که ایم آلین کردین کردستان نگر کردستانی خوما هر چوار پرجگی کردستان اگر لر چوار پرجگی کردستان لدرامای که کوین که تو زور سربرزی بو خومن زور جوان تره من هیوادارم لمولا نگمن هج برادری چی کشکاری چی درهنانی کرد هنرمندانی هر چوار پرچی کردستان کو کاتوانی لایشه که ولی را شما سپاسی که غفر کم براسی اویش توانه که باشی هبو ل او تنسیقی بین ایم و هنرمندانی هولیرا براسی ایشکی ایم جوان تر کرد اما سربرستر بوین پیان و هیوادارم امرش کنش کن و زیادی بکن دستیم اولا خوش بی اگر او مای کمان بو بی با که قادر زور زوری گرمه ونیا زور گرمه واو بو کسیم بزن بکم چیه باش والا استودیو کمان زور زور گرمه اینجا تو شالی شله بره شال هر
مایک که اون نزدیک رو بابی نداریم جلو لبه. همون جلوی که یعنی اصلا کاتی کراسو کراسه یعنی نک جلوی کردی و کامل لبر کن لبر او دو خان. اوم اصلا ماشاءالله ایرا اینا نو خانی. زور گرما براسی گرما بس دلم گرما با اونی تر گرما من به تو زیاده وری خوش من با بگر را بفیب کنین اونی تر والا اشتی که خوش میگو تو حساب برادر او تی لگل هاوری یک ماشین با مالا سیم کرد باو چی سماعی لجوه و تم تو خو بیدن که بس سوشد نکی تو ایی دیشم تو رنه بیتی باشه و تی باو چی آبا خیلات نشتی کردنی مجد وتی بهر با اشاره زن وتی باش شینی از آواه کرد بس سمعتی والله تازه لای وسته هنا و متو نازن اما ما کی چا گرد بس خوش به بس من فیسبوک شه دواتر بس کنم دواتر بس کنم دوای بس کنم خاطرش نفرمو اگر برازیش تام بگو من یادواری خوشتان هی لگل امستاف عزیزه اگر یادواری که خوشت هبه لکاتی کار کردنه که بر یک کوتون او کاتا بگو من زور یادواری تان هی بکو اگر به سراتی که خوشی خود من ببگره تو ولی راسته که سراتا امید بلم سپاس با او بینره برازی که یک منگ سیری برنامه و دراما کانی امیان کردوا زور سپاس یعنی کم هیوادارم جگه رزامندی و دلخوشی او من ببیت دست خوشیش با ایو با کرساتی براز با مستاف جوانی ایو با مندوبون تن براستی لشتان ساغ بیت هیوادارم ایوش کارکان تن بدل بو بی چون ایمه تنها کار با خومن نکین با چاوی بینران و با براز تانی اکین براستی من دل خوش بم لگل ستافه کمانا بلام حیواری کم لگل که خیر آبو در دوباری کنو حیواری تکم هینا کچوتی اگ بخیر نیدو تو والله اول برنامه شما سی بس که کو بس اتا دام اه خاو تو مودو تی او هاو کاران مل کنترل پی معنا لن لیک گلا دی من کان درامای تازه با قصه تا بزور باج نه ویلا قصه یا نه بو بس کی کار با کار با با کار تو فوتو بس کی کار با با زور باشا دست خوش بیت چنلای خاتولونا استاین ولای ایوش گنه خسو استاین لای ایوش زور باشا خاتولونا تازه باو چی به تو بخشی چی عدواری که خوش لا ماوی کار کردن تا لگل ام هنر منده به توانه تو مار کرده با مام بیاره را زور سپاس راستی اتوانم بلن تازه باو درامه اک بولای من کمال یادگاری جوانی بجه هشت باشا وکو یادگاری که قادر بو تصویر من هبو لگل باک ما بوی نهاتی نوانه سهل لگل آقا انزانی مردوه امیش سری منی کردی اکثره لقرنه و بو هاتی تم بو تی همو سر رو تکبر بخو تو تی نایی بویم امیش تی اقیچه که بشتانیم با و برو اتوانه و تازه اگه ایلی نما اتنمه بس او بو براسی سپاس یعنی کم دست یعنی خوش به دست خوش به که خاطر بس بی لگل همو انا هی ونیا باشا باشا با فیر لی کاک امید کاک امید برای استان رو کوب پشداری کرده تا لگل ام هنرمند خوشویستانه بگو من لوکاتا رنگ یادواری خوشتان هبید هنگ لب او بابتانی که ادره به ایو او نوسینانی که ادره به ایو کاتا که دور ابینن رول ابینن رنگ حالی تیابید لکاتا که بلا مون بوم نوسی رکا بوم مون بوم نوسی بوم اها زور باشا بشداری شکردو لدراما که زور باشا کاتا تا چند گرگه او بابتانه که حال تان بجاردو و دواتر کراو به درامه با خلکی پیشکش ببینران تان کردو تا چند گرگه لمو دو از زورته تیشک بخریت سر او کشه کمالایتی باوانه که لنیو کمالگی خو من ابلا با تو و رنگ زور به من هستی شی پیدا کهید راست زور سواز با کرسات که همو منی کو کرده و امسال دیار من هاوری برزم که عبدالغفار عبدالله باسی امیشی با کرده متی درامه که لکرسات اگر برهمت هیا حضرت اینی تو بیم نیست سیال خی آمادم هبو بتم اون سیال خیم هی هر چیروکو باز داشته که باسی ستافا کو هنر مدکانی با کردم بخوش حالی و خوبولم کردو دوای بناقشه کنیش نو انجامی که ام درامه هی بیتا برهم گرنگا نوسر بطای بر نوسری درامه سری ناو کومالگا که خویب گا اوشتانی که اینو سی ها
هالقلاوي ناو كومال قاكي خود بي شكرا تو الواقع شتاق بيني دواتر بشاني بينري اديوا بينريش امر لي قبولك شكرا تو باسي شتاق كي كلنا ولاتك خود اهيا تناو قركان اهيا ناو بازار اهيا بلام واقع دقا ودق نقلنا كي بشاشة بشوازك هنري وبشوازك زانستي بتواني بينوسي او دواتر يشكشي بيني بتاع بدا قال لك كوميديا برنا زور باشتر كاتا خلقي طبعا كوميديا تنزور من ستايلي تايبت بخوم هيا كوميديا كان او ينوسم ناورو كي زور جدي هيا بفورم كي كوميدي زور باشتر دقا خوش بيني هز ابي بيري لب كي وما باشتر بهواي كاري جوان ترو باشتر اگر ما كاكا بي با خاتون اجتماع خاتون اجتماع زور لسر خو نرمون يعني لزوري نزوري دراماك شهر بو شواز بوي بيام بلاسوان دا گرنگا او رولي كتو ايجاري نزيق بي لكاركتري خوت ويا خود نخير اكتر هنرمند او ايكا جاواستر لكا ساعتي خوي رولي بجيرا والله زور سباسي كانالي كورساتكم بشكي زور سباسي كعبد الغفاري شكم كومبانيا بابلون براستي يعني توك دورك أبيني أكتري لبلين دراماك أجر خود توانات أو نبي ناتواني أو دورة بيني يعني أبيت بلين توانات توانا أو تبيها مو دورك بتواني ببيني هنا بنت خوي أوي لا أصلا زورا خدست خوش بقى بابا دامي بوتو بين ليك كهلا كهلا لا كاتي أو كات دراما یک درست کن کار کن به کو اگر هاتو یکی از لو تکستانی که را و برای استان کار رولی تیاب بینن لبیر چو و لکاته چیه کی چون چونی حلی اکی اما آزار حالا کردن لکار که ابتو اوی که کبک نخوشی درست ببه براسی وای خوی یعنی او استافی که لپشت وای یعنی براسی اون چهارین کتو خیره اوی که پیدی را یا مثلا اون رولی که هاتا بی بدست وانی آن تو ماری کن و چک بر راستی ایش کدن لیر زوز و خورسه بر راستی اما کشون شنان و چون او گندانی ها چون او گر هر گر چه که ایش مانه که بر راستی دنی ماتور سکیلو مثلا ام پیکابانی که هوا را کن و سازمی و شتاف روشن بر راستی آنامی چه گورمون بو ایمه جابو ایمش فرصت ما بینه او یکسر بیکت او یک ما بیستر معنی نه تر بر راستی ایمه شتی زور خوش رویا ول بین اکترگانه خاصا لو کاتانی که مثلا که مریوان ایو اکشن ایتر شتا سیر و سمرکان و شتا خوشکان یه ملو که عدد درستی بیا کرد لگل ما وصابه کرد شتی خوش مانه ایشالله اگر فرصت ده بود زور باشه دواتر کات من زور تره بید گفتگوی زیادتر این کات حمد سعید به ملای تو توش لزور اگل دراما کردی کان و بطای بیتر او دراما این شکل شاش جوانه که کرسات و پخش کرا برستانی تیاب برست پیم بلا درامای تازه باوا چی دوری که خوش هب و لکاتی اوینه گرتنی او درامای لگل برادرانه تو مرسان کرد به لیرو کجا جانک پیشکش مان کن پیشکی سفاز بو ایو براسی درامای تازه باوا بو من شتیکی تازه بو چون چه بو من وک خوم یکم جار بو کلا زنجیره دراما بش دار کم که هر زنجیره باسی شتیک و اما یکم حالتی دوم من برکوتم لگل هنده هنرمندی خوشویسته ها بو کلاو پیش او برکوته ایم نبوه لگل یعنی نمونه ان کاغ هادی یعنی هنده گلو برادرانه با کاغ مریوانی جواب زم یکم جاره او من ایشیشی لگل آبکم و جنابی در اینر به ایش کردن لدراما کاری چی هروا آسان نیا براستی زور نراحتی و نخوشیه تر ریگد لانه و انجالهانی خوشی شید یعنی اما با نمونه چی بسیط پیگم لگون دیک لگوندکان با باسی گوندکان اینم ایش کار بنا کرد حلقه ایش منتجیل کرد که مریوان پیستی با او بوله بر درگاه اگر شوین یک او درگاه بکات و یک یک لکارکتر کن خاک ناز یک با دست وی لینکا که پاش توز یک کابرای خوان مالکه هات پرسی پی نکرابو براسی سون چه که درگاه که ده خرابو اما بس تلکه من کرده وی چی که والا کابرای او تی چه امی کرده تو چه ام خاک نازی لیر دانا و بونتان برده تو یعنی زور قصه کرد زور قصه کرد این میشتم مام جان هر زور با اسلوبی چی هادی تو مام جان ام بولا بولای باشی است همش دکر با که اینو دستی کرد با قصه خراب و ناشرین بامن هن ندوره من میشتم غفور جان فریاک و بقول عنو هی جوابی چی نعمو حالی کرد که غفور والا که غفور فریاک و رای کرد دستی کرد دستان خوش به اسپاس بزمان اوکو بزمان طبعا که حمد سرک باسی که واو طبعا کابرا خوی دوی نبود تکلیفی دیو کم که هاتو دوای شما لای کابرا وام نگر کابرا من ولای ماس کردم چیکار کنم داوی دیو بردن کنم شده بیا حلقی من لیر و سپاس بو مصطفی که سپاس بو پشتی کامера بو کامера من بو
روناشی بو دنگ بو کاک عبدالغفار براسی که لدرم زیکو آگاداری ایشکه ایم بون و من او من دبی ناشه که کاک غفارش تا ایشکه تا نبو حقی هم وقت رکانیا که براسی من اما اتوانم بلم یکم کسه که توانی بیتی پیش اوی ایش بکری حقی اکت رکان بعد لیرو جی سپاسه که توانی او کارانه من گلاو که سپاس بو همونه زور باشا منیش لیرو براسی بگرنگ یزارم سپاسی کاک عبدالغفار کم چون که بر لروجانی ججنش براسی او بو مای ام تنسیخی کبی کاتو ایو امرو لیر آماده بن سپاس بو کاگ عبدالغفار هروا اوش من بیرن چه بگو من میوزیکی درامه تازبا و للاین کاگ ربازی عزیز و پیما بیدن را بوده سی کاگ ربازی جا اجین وکو بستش من لیو کرد درامه تازبا بطنها اکترکانی شهری سلیمانی کونه کرده بو وکاگ مریوان آماجه شی بو کرد خوی گرنگی کی زور هی که بتوانی هنرمندی شهر جاوازه کم بیکو کوب که تو دواتر لکاری کی جوانا پیشکش ببینه رانی پی لیستا راپورتک من آماده که هنگ لو هنرمندانی که لاشاری هولیری خوشویست و لم درامایی بشداریان کردوا پیامی ججن پیروزی خوان و هروها پیامیش با هاورکانیان انرین بپی که بینه ری بینو دوات رگره نولاتا والله بازداری کردنم وابزانم ناوی تازه باو بو مجموعا درامه اگ بو زنزیره نبو تقریبا لپازه حلقه سی حلقه بو لپازه اما سی کس ای حولیره بازداری من کرد بو اما بو هنرمند ابراهیم حکیم بو لگا مام علی احمدی او سی من بازداری من کرد بو او درامانه خوشه یعنی او علاقه لبینی هنرمندانی سلیمانی و خود دوک اوست چی زوانه بزداری بکینو او تی خلچش علاقه یه بی و می دوارم هر بردوام بین لکاری هنری و شتی چی پیام چی پیروز بگینی هنرکه پیش چی ججن پیروزه لهم ملتی کردکم لهر شوینک بن لهر زیگ بن به هیوای اوام کوا ملتی کرد لهمون هامت یک نجاتی بیتنو ایتر خدای تبارک و تعالی در کی رحمتی خوی لملتی کرد کات و چکا ملت کزور من آزار چشال دست انواع و اشکال رجیمی دعاین بر هم لکرسات بو کاملا وقت بو درامایک بو پیک هد بو لتسن بشک امن یک بو بلوانی که بجداریم تیدا کرد بو طبعا یکم زارنی لکردستان کردستان امن باشه الحمدلله بین من خوشه لگه کردستان من لکارکان کردستان اوی کلابی لوانه زور بی بجداریم کرد بی بشانازی وش که بجداریم تیدا کردیا ل بر همه چی دیش نویچه بو ناو کم نبیرسو اویش لبو کردستان تیوی بو بس اوی کردستان زیاتر بو تقریبا لا 15 حلقه وشتي وهلا بخوشي حلقه بو اوي كرتساد بلام امي ونر من دكاني هولي لا 15 حلقه باش داري مات يذاكر هو دارم يعني لو زجني داهاتو لو رمزاني داهاتو ماده شوا هل بجردري كوا اما تلفزيون كان أما الناس عم يكفي رخنش من حزدة كمالير وكان أراسلي تلفزيون كم مثلا أو باريس ريف دكري استاكا مثلا تلفزيون عربية كان ك وكو ام بي سي وكو تلفزيون كاني مصري دبيني لبور رمزاني انتاجي دكن لا دراما بلام انتاجي زخم دكن باش خو مش او باري هالصرف دكين باش كوا صرف دكري لو بشتشو ها صرف لكين كوا وقت تاريخ بميني وقت كارش هنري سر كوتوب بميني يعني لناو عقلو هستو بيري خلق بميني لو مشتش لكين با اوش تكام اوش بك بس لو كاتي بيتن